بەڕێبینەران ئەم بەرکەوتووکی چەکی کیمیاویە من ئەمەوێت لە زاری خۆی بزانم پەیامی ئەم بەرکەوتووی کیمیاویە چییە هاوکات خاوەن پێدایسی تایبەت مامەسەڵ گیانەگەر پێمان بڵێ ئێوە چی پەیامێکتان هەیە لەم ڕۆژەدا داواکاریتان چی بکرێت بۆ هەڵەبجە سەرچاو بەخێراتنتان ەکەم بەخێراتنی کەناڵە بەرزەکەتان ەکەم وەڵا ئێمە داواکاریمان ئەوەیە کە تا ئێستا ئەتوانم بڵێم هیچ خەدەمات نەکراوە بۆڵە وەکو کەسوکاری کیمیاباران من وەکو خۆم بریندارێکی سەرەتایی یەکەم بریندارم ئەتوانم بڵێم لە کیمیابارانە کارد و قاچکانم لەدەستیا تا ئێستا هیچ شتێکی ئەوتوان بۆ نەکردین کە قابلی باسکردن بێ وەتا بۆ منە نمونەیە بینی شاری هەڵەبجە شار وێرانە بەناو بووین بە پارێزگا ٣ ملیارد دۆلاریان بۆ هەڵەبجە سەرف کرد وەکە پارەی پردێکی شاری سلێمانی یا شاری هەولێرە بەداخەوە هەڵەبجە ئەتوانم بڵێم ئێمە ٣٣ ساڵە کۆرۆنامانە چونکە هەموو خەڵک بریندارە هەمووی پێویستی بە تەنگە نەفەسە هەمووی پێویستی بە جیاز هەیە کە هەناسەی پێبا بەزانی بەداخەوە تا ئێستاش ئێمە بریندارەکانمان چنە بەردەم بانقی هەڵەبجە وەکو سوالکەرانی پارەکانە نەدرێتێ کە لە کاتێکا پێویستە پارەکان ببرێتە ماڵەوە بۆیان بەڕێز و بەشایستەوە بەسەربەرزیەوە نەک بچێتە بەر بریندارێکە سیەکانی لەدەستی بچێت لە بەر بانکەکە بۆ سێ پارە وەرگێت تا ئێستا و تا ئێستا ئەتوانم بڵێم هیچ شتێکیان بۆ هەڵەبجە نەکرۆ کە شتێکی ئەوتۆ بێکە نەک بۆ من بۆ ئەو خەڵکە زوڵم لێکراوە سیستەم لێکراوە کە هەموو ساڵێک برینی هەڵەبجە کولێنەوە ئاڵێن وامان کرد قسەی بر قوباقمان بۆ کرد وامان کرد بۆ هەڵەبجە وامان کرد ئەوە خۆت دەبینی شەقامەکانی هەڵەبجەیە لەگەڵ شار و شارەکانی کوردستانە چی جیاوازێکی هیچ جیاوازێکی نییە جیاوازێکی ئەوتۆمان نییە و ئێمە چەند ساڵە داوای کردنەوەی پردی توەقوو دەکەین کە تۆزێ ئابووری هەڵەبجە ببوژێتەوە تویەکی توی پردی توەقوود کە پارەی یەک پردی ناو شاری سلێمانی یا هەولێرە بەداخەوە تا ئێستا ئەوەشیان بۆ نەکردوین کە بریندارەکانمان پێویستە نەک بۆ ئێران پێویستە بیانێرم بۆ دەرەوەی وڵات چونکە بریندارەکانمان خەریکە تەواو سیەکانیان لەدەستیاوە هیچیان نەماوە پێویستە کە لە دەرەوەی وڵات چارەسەریان بۆ بکرێ